دا ولی که تین شمای کردستان و پارتی دموکراتیک کردستان کم چیتر مل ملانی حزبی بخن دور کنه شکل ناوچه داب را و کان داره بگرده سر هرمی کردستان دوس خورماتو و تایبتی نقل کرکوک و خانقین و همشو نگاه مگرده سر کرکوک چیتر مل ملانی حزبی کردستانی بخن لوا او شنلا بای چاک بکنه و بگرده سر هرمی کردستان هیوادارم که بناکه امر جگه خوی گرتی بیده میکه حوالاتیان چاوەڕێم کۆبوونەوەی ئاکەن بەڕاستی خەڵکیش هەموو کار و کاسبی و خۆی لەسەر ئەمە بنیادناوە وەکو ئاگادارن هەم بازار ڕۆستاوە هەم زۆربەی جونگەکانی بازار و ئەمانە هەمووی چاوەڕێی ئەم کۆبوونەوەی ئاکەن هیوادارم کۆبوونەوەکە جێی خۆی بگرێت ئەمڕۆ کۆبوونەکەمڕۆ زۆر پێم باش بوو چونکە پێشتر دیار بوو لە چاویان لە قسەکانیانە دیار بوون کە ئەم کۆبنەوە بڕیای لەسەر ئەدرێ ئەگەت نەجانانی زۆر تەزیکبوونێکی تەنێ لەەوە پێشیان و ئەمە کۆبینەوە بۆ هەندێشتی ترە بەڵام ئەم جارە بۆ بڕیاردان تقریبن کۆبنەوەکانی ئەمڕۆ لەو بڕایم ئەنجامێکی باشێ بێت هەبوو کاتێک گەشببینم بە کۆبنەکانی پارتی وێکێتی هیوادار بسوودمەند بێ بۆ گەدەکەمان کۆتایی بێ بە بم بێ پەرلەمانی و بم بێ حکوومەتی حکوومەتی تازە بدەست بەکار بێ پەرلەمان کاری خۆی بکات لە بەژەوەندی چینی هەژار بێت بە تایبەتی موچەخۆران ئینشەڵا موچەکە خۆی دەبێتوە پاشەکەوت نەمێنێ کاتیەوە هاتووە کە بەڕاستی زۆر بەجددیانە بیر لە ژیان و گوزرانی خەڵ بکەنەوە دوای 1920 ڕۆژ لە هەڵبژاردن ئێستا حکوومەت تازە لە سەرەتای دانیشتەکانیانن نازانم پارتی وەچێتی دوای 27 ساڵ بە نیازی چین بەرامبەر بە خەڵک بە وجدانی خەڵک بە ماندووبوونی خەڵک بە موچەیی خەڵک هەمیشە هەر نامێت نابم لە هەڵوێستی کوردانەی ئەم حیزبانە بەڵام گەشتبینیشم و هیوادارشم بەو پەڕی مەسوولیاتەوە تەعامل بکەن چکە ئێمە کوردین لە هەر شوێنێک بن لە کوردستانە هەر کاتە دوشم ناتوێت وەکو حسابی بۆ کردوین ڕاستە کەرکووکیش غەدر لێکراوە داگیرکراوە بمانەوە نەمانەوە بەڵام لە هەمان کاتا وەکو ئێمە وەکو هاوڵاتێکی ئەتیاتی پێمان خۆشە کەرکک بەجێ حەلی بۆ کردو لە کوردستان ئێمە ئەگەر حکوومەت پێکبێنێ بە تاکیت بە قوتی ژەوێ بۆ ئارز ئاسایکردنەوەی کەرکک و بۆ داواکاریەکانی کوردی لە بەغە